ئای لە مەکتەبێ دێنەوە دەڕۆن دەستە بە دەستە، لەناو ئەو هەموو زوانەی تەنیا شەو بۆم مەبەستە، شەو بۆ شای زوانانم زوان و ئەبرۆ پەیوەستە، دەڵێم لە تا زوانی تۆ کەوتم هیلاک و خەستە، خۆمت بۆ فیدا دەکەم بە ڕوح و گیان و جەستە، دەست هەڵناگرم لە باڵە تۆ ئەمنت هەبێ بەستە، نە باشەق بەن لە داخان هەرچیەکی خزم و کەستە، یاخوەێ ئێرانە ماڵ دیار کەس بە من و تۆ پەستە، ئەوەی دوو دڵان لێک دەکا بێ شعورە بێ ئاستە، دەڵێم دێمە خواز بێنیت بۆ پێم دەڵێی ڕاوەستە، ئاخر بۆچی هەناسەم دە پێم بڵێ چیت مەبەستە، سەرکار بەن لاشاوە زۆر لەکنم خۆشەویستە، بەندی ئەحمەد خۆشناویە دەیڵێم میلاک و خەستە، چاوی ئەو کەسەی کوێر بێ ئەگەر بە ئێوە پەستە، دووبارە بۆ سەرکاری دەزانم یەکەم دۆستە، یادی ئومێد خۆشناوی زۆر لەکنت خۆشەویستە، ئێستا بۆتە پارێزگار لێی پیرۆز بێ ئەو پۆستە. خاڵە سەرکاری خۆشەویست بۆ خۆم و بۆ خۆی، بۆ خۆم و بۆ خۆی. های لەدەست زەمانە ئێستا تووشم هاتووە وەزوەسە، ژیان لای هەموو کەسێ شادی و هەوا و هەوەسە. های بۆ منی غەریب وانیە دنیا وەکو قەفەسە، ئەمڕۆ ئەگەر نەبوون بووی خەڵکی دەڵێن تەرەسە. های لەدارێ ئەم دنیایە کێ وەکو من بێکەسە، بۆ هەر کوێ هەنگاو دەنێم ڕێگەم ڕووی لە هەرەسە، خوایە بۆ وا بێلانەم من هەر تۆ فریاد ڕەسە. های بەخوا بەدڵ وا دەڵێم بێ درۆ بێ دەلەسە، کەم بێ زۆر بێ وا ژیامە تاکو ئێرەم بەسە. های بۆ سەرۆی بەلاشاوە هەتا خۆی دەڵێ بەسە، لێرە نییە جێگەی خاڵی وا هەست نەکا بێ کەسە، لە ساڵان و لە مانگان یەک گەعدەی ئاوها بێ بەسە، یەک گەعدەی وام بێ بەسە. ئەی ئەمشەو هێندە بێزارم ڕەنگە مردن ببینم، بێزار بووم توانام نەما تەواو گەشتۆتە تینم، ڕەنگە یەکجاری بڕوا و بتۆرێ پێکەنینم، تۆ نەبیت کەس ناتوانێ ساڕێژی کا برینم، کە تۆ نیت منیش دایم خەریکی ناڵە و شینم، ئەمشەو من غەمبارترین مرۆڤی سەر زەمینم، بۆ ئەحمەدی خۆشناوە زۆری لێ ڕادەبینم، بۆ سەرکار بەلاشاوە گوێ بگرە برا شیرینم، بۆ هیوا کۆسرەتی زۆری لێ ڕادەبینم، بۆ سەرۆی بەلاشاوە ڕەبی مەرگی نەبینم، بۆ ئیدریسی سەیداوە ئەمشەو بەخێری دێنم، بۆ ئیدریسی سەیداوە ئەمشەو بەخێری دێنم. ئایلان دەدە لە گیانم چاودان بە منێ داوە بەر کوژان، هەچ قەڵای بە قوربان بێ لەگەڵ مەمەک شێخەکان، هەرمێ لە نێوان دیران ماندوو نەبی دڵگیران، چاو لە مەمکانی نادا لەبەر سێبەری داران، دێڵێم بۆ ئومێد خۆشناوی بێ حەد دەڵێم بە چاوان، دێڵێم بۆ ئومێد خۆشناو بۆی دەڵێم یەک دوو بەردان، بۆ محافزی هەولێرێ پارێزگاری هەولێرێ دەبا بمرن نائەزان، پارێزگاری هەولێرە و لە پایتەختی کوردستان، لە پایتەختی کوردستان. یا شێخی یا شێخ گیان بەخێر بێی، زۆر بەخێر بێی سەرچاوان، زۆر بەخێرەی سەرچاوان. ئای بەین و بەینەڵا جوانم باڵە بەرزەی زولف خاو، بەژن و باڵای هەڵچووە و بوویتە چنار و لاولاو، هەر دەڵێی مانگی چارەی دیاری لە نێو ئەور و ساو، ئەو زولفەت لە سەر شانت کردووە پەرش و پڵاو، سوندم خواردیە بە دیاری. بۆ دێنم زوو تێ پێڵاو لە تاویش خوزوانی تۆ دەسوڕێم بە کۆتی فاو شێت و شەیدای زوانیتم هیچت نایەتە بەرچاو ئەتۆ لە کەیف و شادی من غەریب و لێ قەوماو جارێ بەزەیت نایە بەندی غەم بار و داماو سوێن بە دین و ئیمانم دڵم پڕە لە زوخاو هێمی شێخ سەرانی هەروا هەڵدەکەوێ پیاو ئەوی دیدی سەی سەیداوەی قەتی نەبینم داماو کاک ئەحمەد لێرەیە نەبۆی ناڵێم بەندی خاو سەرکار بەلاشاوە پایەدار بێ خوایە بە گۆرانی گشت و خاو ئێستا بۆتە محافز بۆ شاد بێ ئومێد خۆشناو ئەو پۆستەی لێ پیرۆزە بۆم خۆش بێ ئومێد خۆشناو. بە زیادی ئەم خەڵاتە کاکە سەرکار بۆ خۆم و بۆ خۆی بۆ خۆم و بۆ خۆی بە زیادی. بۆ ئێمە لە عەرەبەکەین. قوربانی خاڵە هیوا کۆسرەتی بم. هەی غەریبی و دەردی دووری ڕۆژی سەد جار مردنە لەو دڵم خەم دەسووتێ کێ گوێی لە ناڵەی منە. های ئەو دڵم بووە بە ماسی داخی دەریای بێ منە. های بۆ تەمان درێژ بێ هاتنت لەبەر منە. هەر بۆ کاکەمیر چاوشینە کوێر بێ هەرچی دوژمنە بۆ کاک جەلال شێخانی بۆ کاک جەلال شێخانی گەورە و سەروەری منە ئەمشەو بۆتان کوێر دەکەم مەرچی پێتان دوژمنە. های بۆم بۆیە خۆش دەوێ چون کوڕی کاکێ منە بەدڵ پێی هەڵدا دەڵێم پێچۆنە ئەوەتنە بۆ کاکی وا کۆسەتی کوێر بێ هەرچی دوژمنە کوێر بێ هەرچی دوژمنە کوێر بێ هەرچی دوژمنە سەرکار عایدی ماوسەیدە و کاکی واش عایدی منە. هەی بێزار بووم لە ناسینت هێندە دڵمت شکاندووە هەی لە هەموو شتێ بێزارم دڵم هێندە ماندووە ئەم چاوانە چەندی شەو تا بەیان گریاندووە لە دڵ ڕقی و بێسۆزی سنوورت بەزاندووە بە جۆرێ تۆوی ڕقت لە نێو دڵما چاندووە بە جۆرێ کۆشکی عشق و ئەوینمت ڕووخاندووە هێندە ئازار و خەمت با دڵم گەیاندووە کە مردم جا هەستەکەی کە تۆ کێ دۆڕاندووە. هەی کاک سەرکار بەلاشاوە ڕێکی سەرکەوتووە بۆ کاک ئەحمەد خۆشناوە کوڕێکی لێ هاتووە لە بۆ هیوا کۆسرەتی ئەو بەندەم بەرەو ڕووە بۆ سەرۆی بەلاشاوە نەڵەی لەبیری چووە بۆ سەرۆی بەلاشاوە نەڵەی لەبیری چووە سەرکار عایدیویە ئەو بەندەم بەرەو ڕووە کاکە هیوا کۆسرەتیش ئەو بەندەم بەرەو ڕووە بە من دەڵێ ئیدریس ئەم شەو عایدی تووە بە من دەڵێ ئیدریس ئەم شەو عایدی تووە. بەخێراتەکی کاکە هێمنی خۆشەویست و کاکە جەلال شێخانی و کاکە ئەمیر چاوشین بەخێر بێن سەر سەر و سەرچاوە. ئەرێ یەدەمانی یەک شەوە بە پەیوەستت پێکەوە وایە لە خاستە یارم خاس پەیدایە دەڵێکەوە بە ڕۆژ شار دەڵێ ڕۆژە بە شەویش دێتە شەوە هەم پەندای بەزانی بم وەک ماری خۆی چڵاوە بەندای ئەحمەد خۆشناوم هەموو مەنزوورەمەوە یا ڕەبی لێت بەزیادێ سەد ماڵی لێ بێتەوە دەڵێی بۆ پوڵ وا دەکا ئێمە براین پێکەوە بۆ سەرۆی بەلاشاوە هەمووان دەگرم پێکەوە ئیشاڵڵا ئازاد دەبێ بەڵێ ناتەوە خدمەتکارم بەندەویم چاوم بەوی کەوتەوە ماڵە کاک ئاسۆیە ماڵە کاک ئاسۆیە ئەو ماڵە ماڵیەوە ئەو ماڵە ئاوەدان بێ سەد ماڵی لێ بێتەوە ڕاید ئارام بەخێرێ هەموو مەنزوورمەوە بۆ هێمنی شێخ سەرانی هەموو مەنزوورمەوە هەموو مەنزوورمەوە. و هەزار ماشەڵا جوانە و بەژنی دار عەیزەرانە و مەمکی دەڵێی فنجانە و زولفی دەڵێی قەترانە و چاوی پڕ لە دەرمانە و دەمرم دەردم گرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵە یارم بوو ئێستا لێم پەشیمانە لەسەر دوو چاوی بازی جێگام بۆتە مەیخانە بێ وەفا و جێهێشتم ئەمنی داع بە بێگانە بە نەعلەت بێ ئەو جوانەی بێ وەفا و بێ پەیمانە نازانم لەمە زیاتر کێ بۆی چاوەڕوانە و دنیا بە بێ چاوی تۆ لەلام وەک گۆڕستانە شەیدای زین و کاکەمەم من کوشتەی تیر و تانە لە شەیدای دامەزدون وەک من نەبووە دێوانە فەرهاد بە قڵیژی کوژرا من بە زەوری زەمانە سەردەشتت بە قوربان بێ هەتا ناو ماڵی بانە سەرکار بە لاشاوە لەگەڵم شان بە شانە لەگەڵ ئەحمەد خۆشناوی لە یەک نەبن ئەو دوانە گەنجۆی بە لاشاوەی بەوی دەڵێم چاومانە لەگەڵ ئەو کاک سەرۆیەی لە کوێر بم لە زیندانە ئیشەڵا ئازاد دەبن ئازاد بن لەو زووانە هاتووە بە خێری دێنم بۆ هێمنی شێخ سەرانە جەلالی شێخانی مەردن ئەو شێخانیانە شانی ئەمیر چاوشینی بەوی دەڵێم چاومانە بۆ هیوا کۆسرەتی بۆچی لێم نیگەرانە ئەوی دریسەی سەیداوەی ئەو بەندەم ئەو هادانە شادی شاخ و عەدادی بەتوانایە بەتوانە هێمنی شێخ سەرانی ئەو بەندەم ئەو هادانە بە یادی شێخ سەرانی بەوی دەڵێم چاومانە ئێستا مدیر پۆلیسە ئەو پۆستەی چەند لێزوانە چاوەکانی باس دەکەم پایەدار بێ خوایە عالیەن وا لە سۆرانە ئایدی شێخ سەرانی چی پۆلیسی سۆرانە چی پۆلیسی سۆرانە. ئای شیرینی دەڵای شەربەتی جوانی ڕەزا جەنەتی. ئای یەرزانە بۆ چاوێکی سلێمانی و عەربەتی. های لەگەڵ مام سەید دەڵێم خۆشەویستی میللەتی سڵاو لە مامۆستام بێ خۆشەویستی میللەتی بۆ کاکە میر چاوشینە دەزانم بەخیرەتی بۆ کاکە میر چاوشینە دەزانم بەخیرەتی بۆ کاک جەلال شێخانی لەو بەندەی نۆبەیەتی شێخانیم خۆش دەوێ دەزانم بلیمەتی مامۆستا گیان گوێ بگرە دەزانم بە هەیبەتی ئەو پێنجیانەی هاتوونە ئەو پێنجیانەی هاتوونە دەیان کەین بە دوولەتی دەیان کەین بە دوولەتی ئەو بست پێنجیە دڕاوەش بۆ سافۆ بۆ کۆسرەتی بۆ سافۆ بۆ کۆسرەتی. هەی گوڵی سەر تۆپی زەوی دەک ماڵە بابم زارە لەبەری ئەو مەمکەی دەمرم خڕا دەڵێی هەنارە پێم گودا وێزانت بم جوانی هەواری شارە پێم گودا وێزانت بم جوانی هەواری شارە لە بۆ ئامانج یاخیە لە هەولێردا ناودارە بژی فەرمان بێلانە بەندان ناڵێم دووبارە خۆشی ئەحمەد خۆشناوە بەناوبانگە لەو شارە مامە سەرکار دەدوێنم خۆشی مامە سەرکارە ئەو بەندەی پێشکەش دەکەم مام ئیدریسم لێ دیارە ئیدریسی سەیداوەی ئەوەتانێ لێم دیارە من لە خزمەت ئەواندام بۆیان ناڵێم بە پارە من لە خزمەت ئەواندام بۆیان ناڵێم بە پارە. ئەرێ هەر لە دەیمانە یەک شەوە پەیوەستەن پێکەوە تەنە ئەوەری گەرێ لە دنیای دی مەحلومە یارە ماوە تەمە لە ئاسینی گەندەم کارمان زە پێم گێڕەوە کسە کوڵمە دەگەنجی بادەوە بەدەنەت هۆڕەی لۆکەی هەلا سەڵی ترساوە قەپچی شووشە ماری کە دەنە دڵی مار پێوەی داوە خۆش بێ ئاغای کۆسرەتی لێی دەکەمەو سڵاوە موخلیسی کاک هێمنی بە برای گەورەم داناوە بەندەی ئەو چاوشینەم قەت دەمەت لەسەر چاوە شاد بن ئەهلی شێخانیان لێی دەکەمەو سڵاوە بۆ ئاغای بێلانەی گوێ بگرە لەو ڕووداوە لەو دیوی ڕاژێم لێ بوو پارەی دڕاوت داناوە لەو دیوی ڕاژێم لێ بوو پارەی دڕاوت داناوە هەرچی زەمی منی کردووە وەک هەمانە فوداوە وەک هەمانە فوداوە. ئای ئەوە ماوەی 30 ساڵە ئاشنامەم بە ناسینی، ئەگەر ڕۆژێ نەیبینم دەگێڕم مەعتەمینی. هەرکەس دوو دڵان لێک دەکا کوا ئیمانی کوا دینی، عشقی ئێمە پیرۆزە وەچی هیمە موزینی. خوایە بێبەریم نەکەی لا تەماشا و بینینی، وەختە شێت و شەیلابم بۆ باڵای یاسەمینی. چەندی ساڵ عاشقم بە گۆشەی چاوی شینی، شادی ئەحمەد خۆشناوی خوایە تاڵی نەبینی. سەرکار بەلاشاوە چونکە دۆستی دێرینی، مام عومەری ئاسایش بەندی بەندەی دەبینی. بابی کاک سەرکاریا خوایە تاڵی نەبینی، بۆ هێمنی شێخ سەرانی نەکەوێ ماتەمینی. هەر پایەدار بێ جەلال بەندی بەندەی دەبینی، ئەوی دریسەی سەیداوەی خۆز و ڕەزا شیرینی. بۆ هیوا کۆسرەتی نەکەویە ماتەمینی، شاد بێ ئی بۆی هێمنی بە کوردی و بە لاتینی. لەگەڵ سەید فەرمانم شایستە یافەرینی، کۆسەت ئەنوەری لێیە مەردی سەر ڕووی زەمینی. بۆ سافە شەریفی بەرزە بە قەد سەفینی، شادی کا کرێکاری بەردی و بە لاتینی. کرێکار بە لاشاوە مەردی سەر ڕووی زەمینی، خۆز و ڕەزا شیرینی. هەرە زۆر لە دۆستان پێم دەڵێن هونەر چیت پێت بەخشیوە، زۆر لە دۆستان پێم دەڵێن هونەر چیت پێت بەخشیوە، بەس لە خەیری ناخۆشی خۆشیم لە هونەر نەدیوە، خۆش لە خەیری ناخۆشی خۆشیم لە هونەر نەدیوە. ئەو چاوانەی ماچ دەکەم سەروەر مەخاڵە هیوە، بۆ کاک هیوا کۆسەتی بەندێکم بۆ چنیوە، بۆ کاک ئیدریس سەیداوە هەمشە دایکەی بەقیوە. ئەو هیوایە دەناسم ئەم شەو گێڕی گۆڕیوە، ئەو هیوایە دەناسم ئەم شەو گێڕی گۆڕیوە. 2 25یم بۆ دانێ 3 مانگ دەبێنم دیوە، 3 مانگ دەبێنم دیوە. هەی دەمرم لەبەر بە شەماڵ دەمێ دێ دەمێ نایە، دەیدا لە گولینگی شۆڕ لە بنە یاشکە سەقایە. گوارە یارم ماڵتونە جارجار دێنە سەمایە، دەکە ڕوولاڵ و کوێر بم دەڵێی باشم بۆ نایە، دەکە ڕوولاڵ و کوێر بم دەڵێی باشم بۆ نایە. بۆ ئەحمەد خۆشناوە بۆ بەندە وەک برایە، کاکە سەرکار دەدوێنم ئەهلی بەلا شاوایە. ئەو کۆسرەتیەم بۆ خۆش بێ خۆشی مامە هیوایە، خاڵە هێمن دەدوێنم بژین ئەو جووتە برایە. یادی ئومێد خۆشناوە یادی ئەو پارێزگایە، یادی ئومێد خۆشناوە یادی ئەو پارێزگایە. چون مام سەید لێرەیە یەک بە خۆی مامۆستایە، بژی فەرمان بێلانە مامە سافەم لەلایە. بۆ گەنجۆی بەلاشاوە نەڵێ منی بیر نەمایە، بۆ ئیدریسی سەیداوە بێ بەڵا بێ خودایە. بۆ ئەحمەد خۆشناوە گوێ بگرە لەو سەودایە، خۆزگە قۆڵێکم نەبا بەقەی تۆ قۆز بوومایە، خۆزگە قۆڵێکم نەبا بەقەی تۆ قۆز بوومایە. یادی کاکرێکارە یادی لە یادمدایە، یادی لە یادمدایە. ئای کردە لە ماڵ دێتە دەرێ دنیای دەکەی شەیدای، هەلە مێردن دڵ بەدوێڵم بەتەم زەردی خورمای. دەیدە لە تار و دم بگە پەروانە دێ بۆشای، هەلە سەر سێگەت بم بەسا هەر وەک تۆپی نەمسای. دەڵڵای مانجی لێ چاردەی دڵفت دێن بە دوولای، داوام لێ کرد بۆ ماچێ بە فارسیکی کوجایی. ئەو سەرکار بەلاشاوە ئەو شۆ دەیکەین یەکلای، بۆ ئەحمەد خۆشناوی بیبینم بەم پاشایی. بەم خۆش من ماڵە شێخی نەکەو نەکەندارایی، نەکەو نەکەندارایی. ئایا سەری سڕ دەمێنێ لە نازی ئەو خاتوونەی، دوێنێ چاوم پێکەوت لە کن و تێل زەیتونەی. پێم ودا وێزانە دەبم لە جوانیدا نمونەی، جوانی ئەو هەم نەدیتیەم لەسەر ڕووی ئەو گەردوونەی. دەڵێی تاسی پەڕدارە سەیری ئەو هات و چوونەی، عەیفم لۆ بەژنێ باریک داویانە بەو مەیمونەی. نازانم کوم مێردی کرد بەو کابرایە مەلعونەی، ڕحم و بەزەینات بەو دڵە مات و زەبوونەی. چەندم جێژوان لەگەڵ بەست لە هۆبە و لەم بەیتونەی، بۆ ئەحمەد خۆشناویە لانادەم لەو قانونەی. لەگەڵ ئەو کاک سەرکارەی لەو شارەیدا نمونەی. هەی. لەو شارەیدا نموونەی. های لە هەر کوێ هەڵۆ نەبوو بازاڕ بازاڕی مارە، لە هەر کوێ هەڵۆ نەبوو بازاڕ بازاڕی مارە، نە پیاوەتی بە پارە و نە غیرەت بە قەبارە، نە پیاوەتی بە پارە نە غیرەت بە قەبارە، یادی ئومێد خۆشناوە دەستوری کاک سەرکارە، یادی. هەرە بۆ هێمنی شێخ سەرانە قەت ناڵێم لێی خەسارە. هەرە بۆ کاکە میر شاشینە لەو کەلێنەم لێ دیارە. هەر چاو مەجەلا شێخانی بۆ بەندە کەس و کارە. هەرە بۆ کاک ئەحمەد خۆشناوە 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 خۆشناوە. بۆ کاک ئەحمەد خۆشناو ئەوە جارێ لێم دیارە دەردی هەولێری دەرێن ئەو درە سۆرەی خارە هەموو سەربەندەکانم پێشکەشی کرێکارە پێشکەشی کرێکارە. ئەی من بەهۆی یەشقی تۆوە ژینم بەردەوامە بێ ببینم تۆ خۆشحاڵی ژیانم ئارامە بێ بە خەندە و پێکەنینت من ژینم بەتامە بێ دووبارە گەڕانەوەت گەورەترین هیوامە بێ بینینی تۆ دەرمانی دەرد و خەم و زامە بێ جوانی شێوە و ڕوخسارت بۆ شعر و ئیلهامە بێ نەک هەر من هەموو دنیا بە جوانی سەرسامە بێ گەشتن بە عەشقی پاکت گەورەترین خولیامە بێ تۆم نەبی گرنگ نییە ئەگەر گشت دنیامە بێ هەی تۆم نەبی گرنگ نییە ئەگەر گشت دنیامە بێ لە بۆ ئەحمەد خۆشناوە هەزار سڵاوی لێبێ لە بۆ هێمنی برام ئەو یادە با لەوی بێ خۆشی مامە سەرکارە دەک بێ دەرد و بەڵا بێ لە بۆ هیوا کۆسرەتی ئەگ ئەو سڵاوەی لێبێ هەی بۆ هێمنی شێخ سەران ئەگ ڕەبی پایەدار بێ هەی بۆ ئیدریسی سەیداوەی درۆنیە ماڵم خەرابێ بۆ ئیدریسی سەیداوە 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 کاک ئیدریس سەیداوە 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 ئەلەو بەندەی گوێ لێ بێ هەردەم لە خزمەتیدام دەک بێ دەرد و بەڵا بێ دەک بێ دەرد و بەڵا بێ. ئایا قەت لادە ببینم یار گران و سەنگینم هاتم نەرمێ ببینم قەت بریانە بدیبایە نەدەخلانەوە برینم ئەمنش وەک کاکامەمێ عاشق بە خاتوو زینم لەم خوداوێ زانت بم دادی وەستانایە بەردارێ بخێدێنم بۆ سەرکار بەلاشەوە بە ڕەزیلیت دەبینم بەندەی شاخ و عەدانم هات بە بەخێری دێنم بۆ سەرۆی بەلاشاوەی ئەحمەد مەرگت نەبینم بۆ ماڵە شێخ سەرانی بە سەربەرزی ببینم چی کەیفی بەنگۆنایە منەتی بە گونی مارگینم فەقەت عەڵاڵە و تەواو لێرە پاوانەی دێنم. بەس.